مەندیبل. وەک دەزانین مەندیبل گەورەترین و بەهێزترین ئێسکە لە ڕوودا و لە ڕێی تمپرۆ مەندیبیلەر جۆینت بە سکەلۆگێنراوە. لە ڕاستیدا مەندیبل لە کەسی پێگەیشتوودا تەنها ئێسکێکی لێک نەپسراوە و یەک پارچەیە، بەڵام لە بنتینەدا لە تەمەنی بچووکی و کۆرپەلەییدا دوو پارچە ئێسکی جودا بووە. دواتر لە ناوچەیەکدا ئەو دوو پارچە ئێسکە بەیەکتریەوە بەستراون کە پێی دەوترێت سیمفیسس مەندی. لە هەر لایەکی مەندیبلدا دوو بەشی سەرەکی هەن کە بریتین لە بادی و هەروەها ڕیمەس. ڕیمەس بە شێوەیەکی ستوونی جێگیر بوو، شێوەکەی لاکێشەیە. لە سەروی ڕیمەسدا دوو پرۆسێسمان هەن کە بریتین لە کۆرۆنۆید پرۆسێس لە بەشی پێشەوەیە و کۆندایلۆید پرۆسێس لە دواوەیە. وەک لە وێنەکاندا دیارە کۆندایلۆید ئەستوورترە لە کۆرۆنۆید و لە دوو بەش پێکاتوە کە بریتین لە هێد و نێک. لە وێنەکاندا ڕوونە کە دوو پرۆسێسەکەمان، واتە کۆندایلۆید و کۆرۆنۆید، لە ڕێی مەندیبیولەر نۆچ لێکتریزیا بوونێتەوە. لە ناو ڕیمەسدا کۆمەڵی پێکاتی تر دەبیندرێن، لەوانە لینگیوڵا کە پرۆجێکشنە و دەکەوێتە پێشەوەی مەندیبیولەر فۆرامن. هەرچی خودی مەندیبیولەر فۆرامنە بەکاردێت بۆ تێپەڕینی ئینفیریەر ئەلڤیۆڵ ئەلڤیۆڵەر نەرڤ. مایلۆهایۆید لاینیش لاینێکە دەکەوێتە دواوی ثرد مۆلەر کە دەبێتە ئۆریجن بۆ مایلۆهایۆید مەسڵ. مایلۆهایۆید گرووڤیش ڕێک لەژێر مایلۆهایۆید لاینداە. ئەوەی باسمان کرد ڕیمەس بوو، ئەیچی دەربارەی بادی؟ بادی وەک ئەوەی پێشتر باسمان کرد لە ڕووی دەرەوە و نزیک میدلاین سیمفیسس مێنتای هەیە کە شوێنی پێکەوەنووسانی هەردوو پارچەکەی مەندیبڵ. بۆردەری سەرەوەی بادی پێی دەوترێت ئەلڤیۆڵە پارت کە 16 سۆکێت لەخۆی دەگرێت بۆ ڕووتی ددانەکە. لە ڕووی ناوەوەی مەندیبڵدا دوو فۆسای گەورە دەبیندرێن کە بریتین لە سەبمەندیبیولەر و هەروەها سەبلینگوەڵ فۆسا. لە ڕووی دەرەوەش مێنتڵ فۆرامین دەبینین کە بۆ تێپەڕینی مێنتڵ نێرڤ و مێنتڵ ڤێسڵەکان بەکاردێت. هەرچی جینیەڵ تیوبەرکڵە کە بە ژمارە یەک لە وێنەکەدا ئاماژەم پەیداوە بە مێنتڵ سپاینیش ناو دەبرێن، دەکەونە میدلاینی بەشی ناوەوەی بادی، بەکاردێن وەک ئۆریجن بۆ جینیۆگلۆسەس و هەروەها جینیۆهایۆید مەسڵەکان. ئەو نێرڤانەی کە پەیوەندی ڕاستەوە خۆیان لەگەڵ مەندیبڵ و پێکهاتەکانیدا هەیە بریتین لە ماسیتریک نێرڤ. ماسیتریک نێرڤ لە ناوەکەی هەستی پێدەکەی کەوە سەپلای ماسیتریک مەسڵ دەکات و هەروەها ئینفیریەر ئەلڤیۆڵەر نێرڤمان هەیە کە بە ناو مەندیبیولەر فۆرامندا تێپەڕ دەبێ و درێژ دەبێتەوە وەک لە وێنەکەدا دیارە. مێنتڵ نێرڤ، مێنتڵ نێرڤ وەک لە ناوەکەی ڕادیارە ئەویش بە مێنتڵ فۆرامندا تێپەڕ دەبێ لەژێر سەکەند پریمۆلەردا. هەرچی ڤێسڵەکانیشە وەک لە وێنەکاندا دەیانبینی زۆربەیان بە هەمان ئەو شوێنانەدا تێپەڕ دەبن کە نێرڤەکانی پێدا تێپەڕیوە. بۆ نمونە مێنتڵ نێرڤ و مێنتڵ ئارتری هەردووکیان بە مێنتڵ فۆرامندا تێپەڕ دەبن. لە کۆتاییدا ئەو مەسڵانەی کە بە پێکهاتەکانی مەندیبڵ بەستراون بریتین لە All muscles of mastication، هەر هەموو ئەو مەسڵانەی کە بەرپرسن لە ماستیکیشن لە وێنەکەدا هەموویان دیارە. Anterior belly of digastric، مەسڵێکی دیکەیە ڕاستە و خۆ بە digastric فۆساوە بەستراوە. Mylohyoid muscle وەک لە ناوەکەی ڕادیارە ئۆریجینەکەی دەکەوێتە Mylohyoid line و هەروەها جینیۆگلۆسەس و هەروەها جینیۆهایۆید هەردووکیان. ئەو دوو مەسڵە بە جینیەڵ تیوبەرکڵەکان و بەستراون